چۆنیەتی بازاركردن لە وێبسایتی ئەربێلا سەرەتا کاڵای خوازراوەت هەڵبژێرە لە ئامازۆن، ئیبی، شین، ئالی ئێکسپرس، والمارت و چەندەها بازاری تر. زانیاریەکانی کاڵاکەت وەکو ڕەنگ و قەبارەی دیاری بکە. پاشان کلیک بکە لەسەر زیادکردن لە ناو سەبەتەی کڕین. لە سەبەتەکەت سەیری نرخی کاڵاکانت بکە وەکو نرخی گەیاندنی نێودەوڵەتی، تاکسەکان یان نرخی گەرەنتی. پاشان کلیک لەسەر دەرچوون بکە. لە یەکەم بازاركردنت لەگەڵ ئەربێلا ناونیشانت دابنێ. ئەم هەنگاوە دەمێنێتەوە و پێویست ناکات دووبارەی بکەی بۆ داواکاریەکانی داهاتوت. پاشان کلیک لەسەر دواتر بکە. لێرە دەتوانی کۆدی داشکان دابنێی و پارەکەت بدەی لە ڕێگای کارتی ئەربێلا. ژمارەی کارتەکەت کۆپی بکە و لە بۆکسە سپیەکەدا دایبنێ. دواتر کلیک بکە لەسەر کارتێکی دیاری زیاد بکە. لە کۆتاییدا کلیک بکە لەسەر دروستکردنی داواکاری داواکاریەکەت بە سەرکەوتوویی جێبەجێکرا.